هەوڵێک بۆ کێشانەوەی بایدن لە کێبڕکێی سەرۆکایەتی ئەمریکا ئاشکرا دەبێت. ماڵپەڕێکی ئەمریکی پیلانێکی دیموکراتەکان دژی بایدن ئاشکرا دەکات. پێگەی هەواڵی ئاکسیۆسی ئەمریکی ئاشکرای کردووە، دیموکراتەکان پیلان دژی جۆ بایدن سەرۆکی ئەمریکا دادەڕێژن بۆ ئەوەی ناچاری بکەن لە کێبڕکێی هەڵبژاردنی سەرۆکایەتی ئەمریکا بکشێتەوە. ماڵپەڕەکە دەڵێت دیموکراتەکان زۆر یەکگرتوون، زۆربەیان لە ئیدارەی سەرۆکەکانی پێشووی ئەمریکا بارک ئۆباما و بیل کلینتۆنن، بە شێوەیەکی بەردەوام پیلان دادەنێن بۆ ئەوەی پاڵ بە بایدنەوە بنێن بۆ ئەوەی بە خێرایی لە کاندیدبوونی بۆ هەڵبژاردنی سەرۆکایەتی بکشێتەوە. بە شێوەیەکی نافەرمی ئەوانە لیژنەیەکن کاریان دوورخستنەوەی بایدنە لە کێبڕکێی هەڵبژاردن، تاوەکو پرۆسەکەش خێراتر بێت بۆ ئەوان باشترە. ژمارەی ئەو دیموکراتانەی نایانەوێت سەرۆکی ئێستا بەشداری هەڵبژاردنەکان بکات ڕۆژ لە دوای ڕۆژ ڕووی لە زیادبوونە. بەشێک لە کۆمەک بەخشەکان بە پارتی دیموکرات دەڵێن، ئەگەر بایدن کاندیدی ئەو پارتە نەبوایە، ئەوا دەیانتوانی بڕێکی زۆرتر هاوکاریی دارایی پێشکەش بکەن. ئاکسیۆس هەروەک جەختی لەوە کردۆتەوە، دیموکراتەکان هیوادارن ڕاوێژکارانی ئۆباما و کلینتۆن و جاک شومەر و سەرۆکی دیموکراتەکانی ئەنجومەنی پیران و حەکیم جیفرێس سەرۆکی کەمینەی ئەنجومەنی نوێنەران و نانسی پیلۆسی سەرۆکی پێشووی ئەنجومەنی نوێنەران بتوانن سەرۆک ڕازی بکەن لە کاندیدبوونەکەی بکشێتەوە. ماڵپەڕەکە پێشتر بە پشتبەستن بە سەرچاوەکان بڵاوی کردەوە، دیموکراتەکان لە ئەمریکا بەنیازن بەیاننامەیەک ئامادە بکەن و داوا لە سەرۆک کۆمار بکەن کاندیدبوونی لە هەڵبژاردنەکانی سەرۆکایەتی ئەمریکا بکشێنێتەوە.